کۆنترۆڵی ناکەین 23 کاتژمێر و 59 خولە کارەبامانە بێت پێویستە 24 کاتژمێری بێ. هاوڵاتیانی قەزای پێنجوێن لە دژی کەمی پێدانی کاتژمێرەکانی کارەبا خۆپشاندانی جەماوەریان ئەنجامدا و هاوڵاتیانی قەزاکە داوای گەڕاندنەوەی کارەبای بەردەوام بۆ شارەکەیان دەکەن. بۆ ماوەی یەک کاتژمێر ڕێگەی بازرگانی مەرزی باشمەخ و سەرانبەنیان داخست و ڕێگریان کرد لە شۆفێرانی بەڕێلگرانی مەرزەکە. کۆتا پەیامیشان بە حکومەتدا کە 23 کاتژمێر و 59 خولە کارەبایان قبوڵ نییە، هەر دەبێت 24 کاتژمێری تەواو کارەبامان پێ بدرێت. وا قبوڵی ناکەین 23 کاتژمێر و 59 خولە کارەبامانە بێت پێویستە 24 کاتژمێری بێ. وا هەموو هاوڵاتیان هاتوونە تێرە ئاڵۆزمان وەرگرتووە، داوای ئەم حەقە سەرەتایی خۆمانەکەین. لە پێشتریشدا داوای مافی ترمان کردووە، داوای خزمەتگوزاری گشتیمان کردووە، چونکە پێنجوێن پەراوێزخراوە. بەڵام لێسادا کە هاوڵاتیان زۆر پێویستیان بە کارەبایە و کارەبای هەمیشەیی ئیدی هەڵۆستمان وەرگرتووە، بە هیچ شێوازێک قبوڵی ناکەین کارەبای پێنجوێن هەمیشەیی نەبێت، پێویستە هەمیشەیی بێت. ئەمە وەگوتم مافی خۆمانە. ئیدی لە کوردەواریدا لێسەندنەوەی دیاری ننگ و عاریە، کەوایە پێویستە ڕێز لەو دیارییە بگیرێ و کە پێشکەشی پێنجوێن کراوە. ئەگەر نا ئێمە لە حەق و مافی خۆمان خۆش نابین. بۆیە داواکارین خاڵی یەک، دابەشکردن و پێدانی کارەبای پێنجوێن بگەڕێتەوە ئاستی پێشووی خۆی و بە هەمیشەیی و جێگیری بمێنێتەوە. جارێکی دیکە ناچار نەبین بۆ هەمان بابەت بینەوە سەر جادە. دوو، دابینکردن و خەرجکردنی گوژمەیەک بۆ نۆژنکردنەوە یاخود سیانەکردنەوەی کارەبای پێنجوێن بۆ ئەوەی چیتر کارەبای پێنجوێن و گوندەکان لە کێشە و گرفت بەدوور بن. قایمخامی قەزاکەش پشتیوانی و پاڵپشتی خۆی دەربڕی بۆ خۆپیشاندەران و بەڵێنی دا کە کارەبای پێنجوێن لەمەو دوا بە هەمیشەیی دەکرێت و کێشەی کارەبا چارەسەر کراوە، کە ڕۆژانە 24 کاتژمێر کارەبا دەدرێت با هاوڵاتیان. بەڕاستی من بۆ خۆم یحراجیەشی گەورەم هەیە بەرامبەر ئێوە، چونکە هەموو ساڵێکی ئێمە ئەم کارە دووبارە ئەکەینەوە، کە بەڕاستی هاوین یە ترسمانە، پاییز یە ترسمانە، کە ئەمە عیبەیەکی گەورەی بۆ شانی ئێمە و گوویداری قەزای پێنجوێن، کە تا ئێستا ئەمە چارەسەری بنبڕ نەکراوە. هەرچەند بینی خۆمان و خوایم ئەوەی هەوڵ بێ هاومانە بۆ چاکردنی کارەباکە، بەڵام ێتر هەموو شتێک لە دەسەڵات و توانای ئێمانیە. زیاتر لە دەڕۆژە ئێمە تکاو ڕجامان لەوانەی سەروی خۆمان هەیە کە با کار نەگاتەوەی خۆپیشاندان بکرێت، چونکە بەداخەوە لە خۆپیشاندانە باش ناچنینەوە، کە چەند جار پێنجوێن سەلامەت دەرچووە، بەڵام جاری پێشووتر بەداخەوە نەک سەلامەت دەرنەچووین، شەهیدمان بوو بە دایرە و فەرمانگە و شوێن سوتا بارەگای حیزبەکان سوتا، کامێش ڕابردوویەکی خراپە و ئایندەیەکی باشی لە چاوەڕوان ناکرێت. لەمڕۆ چارەسەر بوو کۆتایی هات ئەوە وەکو ئەوەی ناڵێم وەکو مژدان، چونکە عیبێکی گەورەی من بڵێم مژدانەتان بمێ کارەباکە چاک بوو، حەقیقەی خۆمان بۆ گەڕایەوە وەکو حەقی خۆمان. تەنها بە یەک کاتژمێر هەڵدانی خێمە لە مەلەکەوە و ڕێگری هاتوچۆ بۆ مەرزی نێودەوڵەتی باشماغ بە وتەی قایمقامی قەزاکە کێشەی کارەبا چارەسەر کرا و دواتر کۆتایی بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان هات. بە وتەی خۆپیشاندەران لە ئەگەری جێبەجێنەکردنی بڕیارەکە جارێکی تر دەست دەکەنەوە بە خۆپیشاندان و ناڕەزایەتی تا داواکاریەکەیان جێبەجێ دەکرێت. سوی محەممەد، کەناڵی پەیام، قەزای پێنجوێن.